Koskoca dünyanın. تەمسای دەکەی؟ تەمسای دەکەی؟ بانەرە درۆیەکە. مێرستان. ئۆ. هەندە شیرنە پێ منووسە. هەندە شیرنی پێ دەنووسە؟ مامە، مامە بە قوربان دەم، مامە لا، مامە بە قوربان دەم. مێرستان. لوفەکانی مەسیحە. مێرستان دەسەر ناو پرسمانەکە وابێمە. ئۆی دەرێ مختاری عیدی قزلەری، عیدی قزلەر. بە قوربان. جۆش ساردە ماشەڵاوە، یەک دوو شەوە شەوان زۆر ساردەگە نەبێنەوە. عادی خدەمشە، عادی خەما چەند جوان بووە، ها هەمووی بوویتە گور جانە. کوڕە ڕاشکە، کوڕە ڕاستە برام، بە قوربان دەم. ئایلام. دانیشتینە کۆکان دەکەن، دەشان ئێمە لە دیاریدان دانیشت، ئەمە نابی بڕۆ، نابی قسەش بکەیت. مامەوە دەرچینەوە وای ئەوە نیا ناچۆ کاکە. کورە برامە، من ناژم کاک، بەخوا من ناژم. من کورە وەرە کاک، من یاڵە کرە ماسەڵان گوس کرە تەکلیفی ناخۆش دەکەن، تەکلیف. ناشکردترین زەلام لە پلێرز. والله عمري. هەرچەندی ئەبی دەرێت، هەرچەندی ئەبی دەرێت. أخذ قناعات خزينين وإنساني، بس مقبل باور بيني. قەناعەت هاي قەناعەتیانی تر. لقينا بني ناكرين.